یک دروست کردو هاولاتیانی ناوچەی گەرمیانیش وەک وەفایەک بۆ کارەباشانی کە یەکێتی نیشتیمانی کوردستان لە ماوەکانی رابردوودا لە ئێستاشدا پێشکەشی هەموو لایەکی کردووە بە شێوازی جیاجیا پشتگیری لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی دەکەن و ئەویش لەڕێی ڕازانەوەی ماڵ و ئۆتۆمبیلەکانیان بە لاو لۆگۆی یەکێتی و لە هەمان کاتیشدا لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە پشتگیری لە لیستە سەوزەکەی یەکێتی دەکەن زۆرن ئەو کەسانەی لە هەموو چوون و توێژەکان خۆیان بە عاشقی یەکێتی و لستە سەوزەکەی هەڤاڵ مامجەلەل دەزانن لەو چوارچێوەیەشدا بەشێک لە هاوڵاتیانی ناوچەی گەرمیان بە ڕازاندنەوەی ماڵەکانیان و ڕەنگاو ڕەنگکردنی ئۆتۆمبیلەکانیان بە ئاڵاو لۆگۆی یەکێتی نیشتیمانی کوردستان و بڵاوکردنەوەی پلان و بەرنامە و وێنەی کاندیدەکانی یەکێتی لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە پشتگیری و پشتیوانی خۆیان دووپات دەکەنەوە و رای دەگەیەنن تەنها ئامانجی ئەوان سەرخستنی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستانە کە لیستی هەڤاڵ مامجەلەل و شەهیدانە منوک وڵاتێکی قەزای کەلار خۆن بە ڕوخبەتی خۆن لەبەر ئەوەی ئەمڕ لیستە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان زۆر بەڕاست دەزانم چونکە هەر ئەم لیستە کوردستانی ئەم کوردستانی گەیانەسە ئەم ئاستە و بە خوێنی شەهیدان بە خوێنی 182,000 ئەنفال گەیان دوێتە ئەم مەرحەلەیە ئەمڕۆ کورد لەم وەزعە خۆشەیە دەژی داوا ئەکەم لە خەڵکی گەرمیان لە خەڵکی کەرکووکی خۆشەویست ئەو کەرکووکەی کەمامی گەورە ئەیوت قودسی کوردستانە داواتان لێ ئەکەم هەمووتان دەنگ بدەن بەم لیستە چونکە تاقە لیستە لەناو هەموو لیستەکانی کوردستانە بۆ پەرۆشی و بۆ خۆشەویستی ئەم خاک و ئاوا تێدەکۆشێ وەکو لایەنگور و دۆستێکی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕوانگەی حەزکردنمەوە بەرامبەر بە خەباتی دەبڕاوەی ئەو حزبە تێکۆشەرە بە پێویستم زانی پشتگیری و پشتیوانی خۆم بۆ لیستی ژمارە 266 بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق و لیستی ژمارە 77 بۆ ئەنجومەنی پارێزگەکانی هەرێم بگوێزمەوە بۆ سەر تۆڕە کۆمەڵایەتیەکان کە لە ڕێگای پەیژە تایبەتەکەی خۆمەوە گەورەیی و بەهێزی یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بۆ بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکانی ئاشنا بکەم ئەمەش بە خزمەتێک ئەزانم بەرامبەر بەو حزبە چونکە یەکێتی مافی لەسەر هەموو کەسی ئەم وڵاتە هەیە بە درێژایی مێژوو داگۆکی کەر بووە لە مافی سەرجەم چینە درێژەکانی ئەم کۆمەڵگایە ئەو هاوڵاتیانە ئاماژە بەوەش دەکەن کە خۆشەویستی یەکێتی و سکرتێرەکەی و ئەو خزمەتانەی کە یەکێتی کردوویەتی لە ماوەی حکومڕانی دەسەڵاتی و سەردەمانی خەباتی شاخدا لە ئێستادا ئەو خۆشەویستیەی سکرتێرەکەی و حزبە سەوزەکە لە ناودڵی هەموو لایەکیان ڕێگی داکوتاوە بۆیە هیواخوازن بەسەرکەوتنی گەورەی کاندیدەکانی باس لەوەش دەکەن کە ئەوان بەبێ ئەوەی هیچ کەسێک زۆریان لێ بکات بە ویست و ئارەزووی خۆیان بەم سیما شارستانیانە و دیمەنە جوانانە پێشوازی لە لیستەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن و پشتیوانی خۆیان دەکەن بۆ یەکێتیەکەیان بۆ ئەوەی لە ڕۆژی هەڵبژاردندا سەرکەوتنی گەورە تۆمار بکات ئێمە لە پێناوی مامجەلال و یەکێتیە هینی خۆمانە دەی ڕەنگی خۆمانە دەی هەتا هەتا لە ئەوەڵ دەنگ و هەتا گویسە هەتاکو دو تۆڕەی خوێنمان ئێمە ئامادەنێتە یەکێتیە و دوای ئەویشە داواکاری ئەوەیە کەین ئێمە ئەو هاوڵاتانە هەمووی دەنگ بۆ 260 بگەن 66 یارە ئی خۆمە ڕازانمێتۆ بە دڵ و دایەن لە خۆشەویستی مامجەلە بە خوێن بە دڵ بە گیان بۆ مامە گیان بۆ کانەش بەدین گیان هیوادارم هەموو کەرکووک منطقەی دوس منطقەی چەمچەماڵ ئامادە بێ دەنگ بدا بۆ جێی ئاماژەیە پلان و بەرنامەی لیستی ژمارە 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بۆ تەمایی خۆشحاڵی و پشتیوانی لێکردن لە ناو سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگادا چونکە تەنها یەکێتی نیشتیمانی کوردستانە کە بە درێژایی مێژوو سەردەم قۆناغە جیاوازەکان و خەباتی نەبڕاوەی هەمیشە بە بەرنامە و پلانەکانی لە خزمەت کۆمەڵانی خەڵکی کوردستان و گەلانی عێراقدا بووە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک ناوچەی گەرمیان
با مەمەستی گرنگیدان و بایەخپێدانی زیاتر بە لاوان و گەنجانی شاری کەرکووک لە دەستپێشخەریەکدا ژمارەیەک لاوی